دیمەنەکان ڕۆژێک دوای لافاوەکەن. لافاو گوندەکانی قەزای چۆمان و ڕواندز و سۆرانی وێران کردوون. زیاتر لە 20 گوند بەهۆی تیژڕۆیی لافاوەکە زیانی مادی زۆریان بەرکەوتووە. لە گوندی ماونانی دۆڵی باڵایان نەخۆشخانە و مزگەوت و حەوت پردی گوندەکە ڕووخاون و نەماون. لافاوەکە هات لە گوندیدا بە مزگەوت و بە شوێنی کارەبایە و بە پردەکانەوە و هەر هەمووی لە بین برد. ئەوە پرد بوو. ئەوەلو ئەو خانەی دەچخانەکە و پردەکەی بردێ و خانەکەش بۆ من ئاوێکەتی ئەلێرەش پردە چی دیکە هەبوو ئەو زیادەی پێدا ئەڕۆی ئەوی شەرەوە من ئاوێکە. خستەخانە نەمای مەکە بن نەمای مکە دۆڵ مێشتن نەماینە. مەشروحن نەمایە. نەخێر ناتوانین بە هیچ شوێک چارەسەری نەخۆشەکان بکەین لێرە بە حکمی ئەوەی یعنی بینایەکە کەل چی ئیشکردنی تێدا نەماوە. هاوڵاتیان بە حەسرەتەوە بە دیار دارووپەردووی ناو ماڵەکانیانەوە دانیشتوون. هیچ کەلوپەلێکی بەسوود لە ناو ماڵەکانیاندا نەماوە. تەنها لە ناحیەی وەرتێ و قەسرێ زیاتر لە سەد ماڵ بەهۆی لافاوەکەەوە بە تەواوەتی چۆڵکراون و هاوڵاتیان ئاوارەی گوندەکانی تر بوون. زەر و زیانێکی زۆر بە ماڵەکان و بە باغ و بەگشتی گەیاندووە. بەخۆ دەوێت ماڵەکە دەبینن باخە شتەکە شتەشی لاهیە وا چاوەڕوان نەکرایژ و باخە چکە تاسە ئەو لە ئاواسی هەڵستا. دامان ئەوەیە حکومت بە هانەمان بێت شەدەبەر سا شەلوپەلی بەهاتە شەلوپەلی بە دوێنێ دوولۆلی ئازوو خۆمان لەواچە. کاتی هەڵبژاردن هەموو ڕۆژە کاندی دەکدات و هەموو ڕۆژە حزبك دهات داوای دەنگدان دەکردین و بەس لە وەختی دەنگدانیان پێوین بەس ئێستایان پێناوین. ئەگەر چی تاکو ئێستا ئاماری فەرمی زیانەکانی لافاو ڕانەگەیەندراوە. بەڵام بەپی زانیارەکانی کێنێن جگە لە تێکچوونی پرۆژە خزمەتگوزاریەکانی حکوومەت هاوڵاتیان بە مەزندەی نزیک 1 ملیارد دینار زیانیان بەرکەوتووە. بەپێی ئامارە نافەرمیەکان زیاتر لە 30 گوندی دەڤەری باڵەکاتی و ناحیەی وەرتێ بەهۆی لافاوەکەی دوو ڕۆژی ڕابردوو ئاوارە و سەرگەردان بوون. ئەمە لە کاتێکدایە ساڵانە ئەم کارەساتە سروشتانە دووبارە دەبنەوە. بەڵام حکومەتی هەرێم لە ئاست پێدانی خزمەتگوزاری بە هاوڵاتیانی ئەم گوندانە خەمسارد و بێباکە. لە کاتی ڕووداوانەشدا تەنها سەردانی مەیدانیان دەکەن و بەڵێنەکانی ساڵانی ڕابردوویان پێدەدەن و هیچیشی لێ جێبەجێ ناکرێت. ئامان زەحمەت کێنێن گوندی سەرنەوس لە ناحیەی وەرتێ.